کۆمپیوتەرەکانی یابان بە شێوازێکی نوێ خۆیان ئەپدەیت کردووەتەوە نەیان هێشت ڤایرۆسی مانشافت بێتە ناو کۆمپیوتەرەکان و هەڵبژاردەی یابان توانی بە ئاستێکی بەرز لە ئەڵمانیا بێتەوە و یەکەم پچێخاڵی یاریەکە بۆ خۆی تۆمار بکات و بەم بردنەوەیەش هاندەرانی یابان تا چەندین ساڵی کە شانازی بەسەرکەوتنەکەیانەوە بەرامبەر بە هەڵبژاردەی ئەڵمانیا دەکەن. داروان حاجی حامید، كورسات نيوز، دوحة.